شانۆی نامەوێت لە تۆ بچم تکایە نوێترین بەرهەمی کۆمەڵەیەک شانۆکاری قەزای دەربەندیخانە و لە نووسین و دەرێنانی شانۆکاری لاوی قەزاکە سیروان ڕەفاتە باوکاری بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری هونەری دەربەندیخان لە ئاوەڵی ڕۆشنبیری ئەو قەزایە نمایشکرا نووسین و دەرهێنانی خۆمە من لەم ڕێگەیە مشەو ویستمە کۆمەڵە تاقە بێتە پێشێندەی ئەوەی کە ئیش لەلایەنە فەنەکەی بکەم ئیش لەسەر بڵێن ئەو ئیلتیزاماتایی سەرکەم لە ناو مەسرەحایە تەنها هەوڵ بۆ بۆ دەرخستنی کۆمەڵی توانای گەنج لە ناویشە ئەو ئاکتەر ئافرەتانی کە لە ئیشەکە هابوون ئەوە بۆ من گەورەترین دەستکەوتن ئەم نمایشە شانۆیە گوزارشتە لە ڕەتکردنەوەی هەموو بیرکردنەوانەی کە کۆمەڵگە بەرەوداخران دەبات و لامانکاتە جەختکردنەوەیە لەسەر ئەوەی پێویستە هەموو کەسێک با پێی بیرکردنەوەی خۆی بڕیار لەسەر هەنگاوەکانی ژیانی بدات ئێمە ئەمڕۆ ئەم شانۆیە پێمانەڵێت ئێوە کەسن مرۆڤن پێویستە هەستی خۆتان هەبێت پێویستە خۆتان بن خۆتان ئاوێنەی خۆتان بن خۆتان خاوەنی بڕیار و هەستی و دەروون و نەستی خۆتان بن ئەم شانۆکارانە پێیان وتین کە ئەبێ وەکو خۆمان بین وەکو خۆمان بیرکەینەوە واتە بە عەقڵی خۆمان بیرکەینەوە و بۆ زروفی ئێستا و بۆم سەردەمە ئەم جۆرە شانۆیانە زۆر زەرورە هیوادارین لەم جۆرە چالاکیانە بەردەوام بێ ئەوەی زۆر گرنگ بوو بەلای منەوە ئەوەی کە زۆر سەرنجی ڕاکێشام بەشداریکردنی ئافرەت بوو لە کایە ئیقتصادیەکانە لە کارکردنە بەڕاستی ئەوەی کە کۆمەلگای کوردی کوشتووە لە ڕووی ئیقتصادەوە لە ڕووی کارەوە ئەوەیە کە ڕێگە نادەین خوشکەکانمان خێزانەکانمان بەشدار بن لە کایە ئیقتصادەکاندا لە ئیشکردندا لە کارکردندا بۆیە ئەمەش زەربێکی کوشندەی بە خێزانی کوردی گەیاندووە هیوادارم ئەم پەیامەوەکو خۆی بگەینێتە هەموو هاوڵاتیان و کۆمەلگای کوردی و قەزای دەربەندیخان لە بواری هونەری شانۆدا پێگەیەکی فراوانی هەیە و لە پاڵ قەیرانی دارایشدا شانۆکارانی قەزاکە لە چالاکیەکانیان نەوەستاون و بەردەوامن لە دەریێنان و نمایشکردنی بەرهەمی نوێی شانۆیی پاڤێڵ عەبدوڕەحمانکێنن دەربەندیخان